پۆلیسی پاسەوانیەکانی سەرە وەزارەتی ناوخۆ لەگەڵ پۆلیسی بەرگری و فریاکەوتن لە هەمان ئەرکدان. ئەمە لە کاتێکدا جیاوازێکی زۆر هەیە لە نێوان موچەکانیان. ئەمە وەک پۆلیسی پاسەوانیەکان داواکارم لە حکومەت و جێگرەکەی موچەکەمان بۆ چارەسەر بکە بەڕاستی یعنی ئەمە گوزران نییە تایە ئەژین. ئێمە وەک پۆلیسی پاسەوانیەکان پاشەکەوتی موچە ئێمە گردێتەوە هاوڕەکانمان لە بەرگری فریاکەوتنەوانە. هەموو موچەکانیان وەردەگرن. ئێمە سێ چارەک موچە وەردەگرین کە 450,000 بەشی وش ناکە. وڵای داواکاری ئەمە ئەوەیە من وەکو پۆلیسێک لە واجبدام ئەرکی خۆم جێبەجێ ئەەکەم ئەرکی من و ئەرکی ئەو پۆلیسە هەمان ئەرکە بۆ لە سەدا 30 لەوە بڕن لە سەدا 60 لە ئێمە بڕن. داواکاریم ئەوەیە موچەی منیش بەکو موچەی ئەوانی لێ بکرێتەوە و هیچی ترمان ناوێت. داواکارم لە حکومەتی هەرێم بەڕاستی 400,000 دینار موچەمانەداتەیە. چر ڕۆژارێ 50 ڕۆژارێ 400,000 ئێمە ناتوانین پێی بژین. ئەمە حاڵ نییە بەڕاستی لە 165 بانەیە بڕێت هەیمانە ها لە کرێچیە مناڵی وردە ئەمەمە ژیان نییە ژیان ئەوە ناڕێت ڕێواگرراوە بڕا بڕوا بکە ئەمەش ناتوانین بەم شێوە بژین ناتوانین ئاوال بەم شێوە بژین ئێمە. لیوا باخەوان بەرپرسی پۆلیسی پاسەوانەکان لە پەیوەندێکی تەلەفۆندا پێڕاگەیاندین. لە ڕێگەی پەیوەندی نووسراوەوە لایەنی پەیوەنددارمان ئاگادار کردێتەوە، بەڵام هیچ وەڵامێک نەدراوێتەوە. بە هەمان شێوە بەرپرسێکی ریژەی ناوخۆ لە پەرلەمانی کوردستان بێباکی و خەمساردەی حکومەتی لە هەمبەر ئەم پرسەدا خستە ڕوو. پێڕاگەیاندین چەندین جار داوایان لە وەزیری ناوخۆ و جێگری سەرۆکی حکومەت کردووە. ئەوانیش بەڵێنی یەکخستنەوەی موچەکانیانداوە، بەڵام ئەو بەڵایەن تەنیا گفتار بوو و نەچۆتە سەر وەرەقە و واری جێبەجێکردنەوە. ئێمە وەکو پاسەوانەکان داوامان لە وەزارەتی ناوخۆ ئەوەیە موچەکەمان هیچ نەبێت وەکو بەڕێوەبەراتەکانی تری لێ بکرێت، ناکرێت تەنها پاسەوانیەکان وای لێبێت. ئەبێ وەکو بەرگری فریاکەوتن هیچ نەبێت با لە 130مان لێ ببڕن وەکو ئەوانی ترمان لێبێت. ئێستا ئێمە 165مان لێ بڕن و دەی مانگیشە ئاخر وەزارەتی ناوخۆ موچە دابی نەکرێت بۆ ئێمە. جا ئێمە داوامان وایە چارەسەرێک بەو کێشەیە بدۆزرێتەوە بە زووترین کات لە بەرەوەی بارودۆخی خەڵک زۆر خراپە و ناکرێ بۆ حاڵەتەوە خەڵک موچە دابین کرێ بۆ خەڵک. ئەمە لە کاتێکدایە ئەو ئەندام پەرلەمانە وەزیرانەی خاننشین کراون و موچەکانیان لە ڕابوردا 5 ملیۆن دینار بووە. ئێستا لە 150 موچەکانیان لێ دەبڕدرێ. پرسیاری گرنگ ئەوەیە بۆچی پۆلیسێکی پاسەوانی کە لە ئەرکدایە لە ئەندام پەرلەمانێکی خاننشین کرا و زیاتری لێ دەبڕێ. جوانە جەلیل، کەناڵی ڕێگا، گەرمیان.